ئەوەی کە گوێی لێمە گرت بە حساب دوێنێ شەو دەرەجەمان پێ دراوەتەوە، بەڵام وەکو سەیر دەرەجەکانمان کرد شتێکی وامان پێ نەدراوەتەوە، یعنی 2 دەرەجە 4 دەرەجە. ئەمەش هیچ کار لە معادلی تەلەبەی پۆلی 12 ناکا بڵێ معادلی بەرزەکاتەوە، یعنی ئەگەر تۆ 14 دەرەجە و پێ بدرێتەوە اینجا معادلی 1 دەرەجە زیاکە، بەڵام ئەگەر 2 دەرەجە 1 دەرەجە کەم کات ڕێک معادلت 6-7 دابەزێ. یعنی ئەمە غەدرە لە تەلەبەی 12. لەکە لە وەزارەتەوە هاتووە، لە وەزارەتەوە هاتووە و لێ جیابۆتەوانێ بۆ ئەو لیژنایی کە پرسیار دانێن بۆ بەڕێوەبەری ئەزموونەکانە، بۆ ژووری کۆنترۆڵی وەزارەتی پەروەردەیە. کێشەکە بەڕاستی لەسەرەوەی لە وەزارەتەوە. چارەسەرەوەی دەرەجانەمان بنەوانێ بۆ ساڵێکی گەشە بێ و لیژنەیە بگۆڕێ. بەڕاستی ئەمە هەموو ساڵێ مشکلی تەلەبە بوو، ئەبێ لیژنەکە بگۆڕێت و ئێمەش ئەو دەرەجانەمان کە خوراومان نەبێت. وەک دیارە ئێمە دوێنێ خۆپیشاندانمان کرد، ئەویش خۆپیشاندانەکەی ئێمە لە دوایەوە هات کە مامۆستایان بەیاننامەیەکیان بڵاو کردبوو. دوای بڵاوکردنەوەی ئەو بەیاننامەیە و دەرەجانەی کە هاتبوو کەمتر بوو لەو دەرەجانەی کە هەڵەکانی تیا بوو، واتە هەڵەکان زۆرتر بوو. ئێمە بڕیارماندا خۆپیشاندان بکەین، خۆپیشاندانمان کرد، نزیکەی 10 دەرەجەمان وەرگرتەوە. لایەنی پەیوەندیدار هاتە سەر خەت بەڕێز بەڕاستی من ناکرێت داوا هەموو ساڵێ دوو پرسیاری وزاری بڵاوکراوەتەوە لە کاتەکانی.